باس لە مامەڵەی هاوڵاتیانەکەین لەگەڵ ئاژەڵەکانا بە چ شێوازێک بێت، تا چەند گرنگە هۆشیاریەکی تەواوت هەبێ لەسەر ئەوەی کە بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ئاژەڵەکانا بکەیت و لە نێویشیانا سەگ ڕەنگە زۆرێک لە زۆرمان حەزمان بە مامەڵەکردن هەبێ لەگەڵی، ڕەنگە زۆربەی کات وەکو هاوڕێیەکی کەسەکانیش یانی ئاماژەی پێ بکرێ بەڵام گرنگە بە چ شێوازێک تۆ هێندە هۆشیاریت هەبێ هێندە هۆشیاری خۆت زۆر بکەیت تاوەکو بتانی بە تەواوی ئەو بابەتانەی کە پێویستە لەگەڵ ئاژەڵەکانە و لە نێویشیانە سەگ مامەڵەی دروست بکەیت. لەسەر تەواوی ئەم بابەتانە گفتوگۆیەکی چڕوپڕ ئەکەین بە میوانداری بەڕێز میران شیروان کە بەڕێزیان سەرپەرشتیاری گروپی ئاژەڵ دۆستین و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک میران سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. بەیانی باش کاک میران، بەخێر بێیت. بەخێر بێیت سەرچاوان. کاک میران چەندە گرنگە هۆشیاریەکی تەواو کۆ بکەیتەوە بۆ ئەوەی کە بتوانی لەگەڵ ئەو ئاژەڵانەی کە لەسەر ئەم زەویە هەموو بەیەکەوە ئەژین بە شێوازێکی زۆر باش مامەڵە بکەی، یانی هۆشیاری چەندە گرنگە پێشتر تۆ هۆشیاریت هەبێ ئنجا دواتر بتوانی مامەڵە لەگەڵ ئاژەڵەکان بکەی. بەیانی ئێوەش باش، بەهیوام کە هەموو لایەک باش بن و و هیچ کەسێک زەرەرمەند نەبێ لە تەعامول کردن لەگەڵ ئاژەڵانە. بەڕاستی هەموو شتێک لە دنیایە پێش ئەوەی کە با بڵێین هەتبێک، پێش ئەوەی تۆ هەتا پارچەیەک ئەکڕی کەتەلۆکێکی لەگەڵایە کە تۆ بۆی بزانی با بڵێین ڕێنمایی وەرگری لەسەر ئەم ئامێرە لەسەر ئەم شتە. ئاژەڵانیش بە جۆرێکن چونکە زیندوون و چونکە یانی بیر ئەکەنەوە زۆر ئەبن گەورە ئەبن بۆیە هەر ئاژەڵێک تەعامولی تایبەتی خۆی هەیە هەر ئاژەڵێک بە جۆرێکی تر ئەبێ تۆ تەعامولی لەگەڵ بکەیت چونکە تۆ بۆ نەناسراوی ئەشێ ئێمە چونکە ئینسان باڵی مرۆڤ ئاقڵترە و وشیارترە بە ئاگاترە ئەتوانێت لەگەڵ هەموو بارودۆخێ خۆی بگونجێنێ و تەعامول بکا. بەڵام ئاژەڵێک ناتوانێ تەعامول لەگەڵ ئینسانێک بکا بە بە جۆرێکی باشتر ئەگەر ئێمە نەمانەوێت. بۆیە زۆر گرنگە ئێمە لە منداڵیەوە مناڵەکانمان گەورە بکەین و بە باشی پەروەردەیان بکەین چۆن مامەڵە بکەن لەگەڵ ئاژەڵی هەم ماڵی و هەم کێویش. بۆ ئێمە زۆرینە با بڵێن یەکێک لە کوردستان لە سلێمانی و لە شارەکانی تر چەند ئاژەڵێکمان هەیە کە زۆرن ماڵین، یەکێک لەوانە پشیلەیە. ڕاستە. و سەگە و هەندێک ئاژەڵی تر کە کەمن هێشتا. ڕەنگە لە وڵاتیش تر مەیمون بێ، ڕەنگە لە وڵاتیش تر ئاژەڵێکی تر بێ. بۆیە بە پێی location ی ئەو ژینگەیە جیاوازی هەیە تۆ چۆن تەعامولیان لەگەڵا بکەیت. بەڕاستی ئێستا باشە مناڵی ئێستا باشترە لە چاو خۆمان، چونکە لە سەردەمی خۆمانە تەعامول کردن نەبوو لە خوێندنا، لە خوێندنا ئەوە نەبوو تۆ چۆن معاملە بکەیت لەگەڵ ئاژەڵێکا. هەر لە مناڵیەوە پێیان نەوتین کە سەگ گڵاوە، پشیلە پشیلەی ڕەش جنۆکەیە، نازانم ئەمە ئەوە ئەوەیە. یا بەردەوام بەوە ئەترسێنران سەگ گاز ئەگرێ، گاز ئەگرێ، پەلامارە ئەتخوا. ئەیات. یان ئێمە مناڵ بووین هەموومان بیرمان نییە بۆ ئەیان ترسانین کە سەگەکە ئەتخوا پشیلەکە ئەتخوا ئەگەر نەخەوی نازانم ئەوە ئەم شتانە زۆر زۆر کاریگەری خراپی برسەر داهاتوومە چونکە ئەوە تا جیلی ئێمە زیاتر کێشەمان لەگەڵ ئاژەڵ هەیە وەک لەگەڵ ئەم جیلە مناڵێک کە ئێستا هەیە هەموو مناڵەکان ئێستا بەهۆی یوتوب و بەهۆی ئەو channel انەی کە بەکارێن بەردەوام سێری ئەکەن تیڤیەکان تەعامولێکی زۆر باشتریان هەیە لەگەڵ ئاژەڵا زۆر باشتر ئاژەڵیان خۆشەوێ. زۆر جار یانی کە ئێمە بە شێوەیەکی گشتی کە باس لە ئاژەڵ ئەکەین بە تایبەتیش سەگ کە ئەوەی کە ئێستا ئەو سەگانەی کە لەسەر شەقامەکانن یاخۆ سەگانەی کە جێگەیان نییە و خۆیان بۆ خۆیان ئەژین و زۆر جار برسیشن ئێمە سوودیان پێ ناگەێنین زیانیان پێگەێنین بەداخەوە بە پێی ئەوەی کە ئامارەکرێت یانی ئەبینی بەهۆی گۆڕانکاری کەش و هەواوە نەک تەنها سەگ کۆچی باڵندەکان نەما کە ئێمە لە مناڵییا ئەمان بینی مەلەکانە ڕۆشتن زستانە هاو سەر تەلی کارەبامانە بینی هەمووی ڕیشۆڵە بوو بەڵام ئێستا ڕیشۆڵەیەکم بۆ بدۆزەرەوە ئەمانە هەمووی بوونەوەی کە لە ناو چوون ئەمانە کۆچیشیان کرد زۆربەیان بەڵام سەگەکانمان ناتوانن کۆچ بکەن ئەی ئێمە چۆن بتوانین هۆشیاری ئەوەمان هەبێ کە مامەڵەیەکی وایان لەگەڵا بکەین کە زیانیان پێ نەگەیەنین یانی زۆر کات دەڕۆیت لەم شەقامەی من لە هۆڵی بەرنامەکەش باسم کرد ئەم شەقامەی دەباشانی خۆمان چەند خانوویەک دروست کراوە هەندێ سەگ لەوانە بێچوویەکی زۆریان بووە یانی دابەزن ئازاری و بێچوانایان ئەی دەبا ئازاریان نەین خواردنیان بینێ سوودیان پێ بگەیەنین ئەمە تا چەند گرنگە ئەم هۆشیاریە بڵاو کەینەوە. قسەکەت زۆر زۆر جوانە کاک سەرکۆ. ئێمە چۆن ئەو ئەو ینی ئەو ئایدیایە دروست کەین لای خۆمان کە ئەم ئاژەڵە هەر سەگ بێ پشیلە بێ هەر ئاژەڵێکی تر بێ بەشێکە لە جنسی ئێمە یانی بەشێکە لە ئێمە چۆن ئازارمان هەیە ئەوانیش ئازاریان هەیە یانی جیاوازیەک نییە لە بینیان بۆیە زۆر زۆر گرنگە لانی کەم نەبێ تۆ ئەگەر نانی نایتێ ئەگەر لە حەوشەکەت ڕای ناگری ئەگەر لە باخەکەت ڕای ناگری ئازاری مێیە یان کە بە سەیارەیەک بە بە ئۆتۆمبێلێک بە خێرایی ئەڕۆی لێی ئەیەی هیچ نەبێ هەڵیگرەوە یانی لەسەر جادەکە لای بەرە زۆر حاڵەتی ترمان هەیە من پێشتر هەموو جار باسم کردووە یانی دڵنیاتەکەمەوە هیچ ئاژەڵێکی بە تایبەتی سەگی کوردی سەگێکی زۆر زیرەکە زۆر ئاقڵە جیاوازە لە سەگەکانی تر جیاوا هەر ئەم ئەم ئاخیرانە خۆتان بینیتان کە سەگێک لە جۆرێکی ترە کە سەگێکی ئەوروپیە لە جۆری K9 کە باوەڕ مناڵێکی خوارد. باشە کاک میران ئاماژە بە جیاوازی جۆرەکەی ئەدەی یەعنی ئەگەر جۆری سەگەکان زیاتر ئەو سەگانەی کە لە دەرەوەن و با بڵێین ماڵی نین خەڵک تۆزێک ترسی هەیە لەیان بەردەوام کە بەلایانە ئەڕوا ڕەنگە ترسی ئەوەی هەبێ پەلاماریان بات، ڕەنگە کاتێک کە سەگەکە پێی ئەوەڕێ ئەم ڕابکات لە دەست سەگەکە. یانی جۆری ئەو سەگی کوردیەی کە ئاماژەی پێ ئەدەی مەبەستت ئەوەیە کە ترسناک نییە، پەلامار نادات هەموو یاخود سەگێکی چۆن چۆنی؟ کوردی لەبەرئەوەی کە ئاگایەکی باشتری هەیە و ئاقڵترە لە سەگەکانی تر، چونکە سەگێکی ڕەسەنە، سەگێکی هەزارها ساڵ لەمەو پێشە جیناتی خۆی هەیە تایبەتە بەم بەم هەرێمە باشتر تێئەگا باشتر ئەتوانێ هۆرمۆنی تۆ بخوێنێتەوە هۆرمۆنی ئەدریناڵینی تۆ بخوێنێتەوە کە ئایا بزانێت تۆ سترێسی تۆ ئەترسی تۆ ئەتەوێ ئازاری بێ یا ناتەوێ ئازاری بێ لەوانەیە هەمووتان دیقەتی ئەوتان نابێ کاتێک ئەچی بۆ شوێنێک کە سەگێکی زۆری لێیە باشە باشە یەکسەر یەت بۆلات یانی هیچت لێ ناکە هەندێکی تایە تووشی نەخۆشی بوون هەندێکی تایە با بڵێن داونن هەندێکی تایە وەکو خۆماڵی سەگی دڕە ئەم حاڵەتانە هەیە باشە بەڵام ئەوەی ئێمە چۆن بزانین تەعامولیان لەگەڵا بکەین ئێمە بۆم بابەتی کە کاک سەرکۆش باسی کرد و بەڕێزیشە باسی کرد بەنیازین ئیشەڵا ئەگەر ئێوە هاوکارمان بن workshop ێک ئەکەینەوە لەسەر ئەوەی کە تۆ چۆن هاوکاری سەگێکی بێلانە بکەی یەکەم ئایا چ خۆراکێکی ئەیتێ بەڵێ باشە تۆ ناکرێ سەگێکی ینی هەموو جار بەم کەس و کارمانە بین سەری لیمۆ و پیاز و خەیار و تەماتۆ هەمووی کۆ کردووەتەوە ئێمە سەگەکان ئەمە ناکرێت ئەمە چونکە هەم لە جیاتی ئەوی کە تۆ باشێکی لەگەڵا بکەی ئەمە زیانی پێگەێنی چ جۆرە خۆراکیش بیتێ لە کوێ ئەم خۆراکی بۆ دائەنێی و چۆن تەعامول کەی لەگەڵی و کاتێک تۆ ڕووبەڕووی کۆمەڵێک سەگ ئەبیتەوە کە هەست بە ترسەکەی چۆن تەعامول بکەی. ئەمە چۆن بکەی کە ئەمە ئەمە ڕەنگە زۆر گرفتی زۆربەی خەڵک بێ کە کۆمەڵێک سەگ ئەبینێ بە تایبەتر لە هەنێک لە گەڕەکەکانی سلێمانی ئەم بۆ خۆم هاوڕێمە بۆ وتوێتی بەیانی کە هاتوومەتە دەرەوە ئەوەنە سەگی لێ بۆ گەڕەکەکەمان نەموێراوە مناڵەکە بەرم بۆ مەکتەب چۆن چۆنی لەم کاتەیا تەعامولیان لەگەڵ بکەی بۆی پەلامارت نەدەن چونکە بەردەوام خەمی ئەوانە. سەگ زیرەکیەکی هەیە کە ئەتوانێت زۆر بە ئاسانی هۆڕمۆنی تۆ بخوێنێتەوە کە ئایا بزانێت ئەترسی یا ناترسی باشە کە ئەترسی پێت ئەوەڕێ پەلامارت نایە کە بزانێت زۆر سترێسی ئەگەری لێت نزیک بێتەوە ئەگەر بتێ ئازاری بی ئەو کاتە ڕەنگە ئەوش ئازارت باتەوە ئەمە یاسایە بەڵام با بڵێن لەپی ئینسان کە جۆرە زیاتر سەگ دیقەتی ئەیا باشە تۆ ئایا بزانێ ئەتەوێ چی بکەی چونکە زۆربەی سەگەکان ئازار دراون سەگ کاتێک ئەتبینێ تۆ ئازاری بەردێکی تێگری ئەمە لە یادەوەری ئەمێنێتەوە باشە باشترین حاڵەت کە تۆ بەرڕووی سەگەکە بیتەوە هەردوو دەستی پیشان بەی و هەکا دەستی پیشانی دەست باڵن دانەوێنی کە دادنەوانی تر ئەو ینی خۆڕسکانە تێ ئەگا لەوەی کە تۆ ناتەوێ ئازاری بی ئەمە یەک دووەم ئەگەر خۆراکێکت پێیە باشە ئەگەر ناتەوێ زۆر لێی نزیک بی ئەتوانی بۆی هەڵدەی یانی لێی نزیک نەبیتەوە چاوەڕێ بە تا خۆی بێ بیخوا چونکە زۆر جار ناوێ ئازارت بە دڵنیا بە ئەو ئەوێت زۆربەی سەگەکان وایە ینی باسی زۆری ناکەین ئەوێ بێت تو دەستێکی دەستێک بینی بەسەریا یان باڵ محیبەتێکی بیتێ خۆشەویستیشی بیتێ ئەو ئەوەی ئەوێت چونکە سەگی بەڕڵا یا سەگی بێلانە بێبەشە لە محیبەتی لە موحیبەت بێ بەشە لە خۆراک بێ بەشە باشە. لە زۆر حاڵەتی تووشی زۆر حاڵەتی ناخۆش ئەبێتەوە ئەمانە کاریگەری ئەمێنێ و بەردەوام تیایە چونکە. ئاژەڵ چی کۆنترۆڵێکە؟ هۆرمۆن کۆنترۆلێکە کە تۆ توانی و سەگیش یەکێکە لەو جۆرانی کە زوو hyper ە بێ زوو هۆرمۆنی سترێسی زیاکە. کاتێک سەگێک ئەوەڕێ مانای وا نییە دڕە، مانای وایە سترێسە، مانای وایە ڕەنگە ئەویش ترسی هەبێ لە ژیانی خۆی. ئەسڵەن سەگ یەکێکە لەوانەی کە زۆر زۆر ئەترسێ، یانی جیاوازە لە پشیلە. باشە باسی ئەوە کرد، ئێستا لەوانەیە بینەرەکانمان ئەم پرسیارە لایان دروست بێ، زۆر جاریش هەموومان وتوومانە لەگەڵ عایلەی خۆمانا بووبینە قسەمان کردووە، وەڵا دەست نایەم لەو سەگە، بۆچی دەستی لێ نایەم؟ هەندێک کەس بەداخەوە بێزی لێ کاتەوە یاخود لێی ئەترسێ یاخود ئەڵێ من دەستی لێ بەم لەوانەیە تووشی نەخۆشیەک بم. من بە بە زۆر جار کۆمەڵێ سەگ ئەبینم لە لە گوێچکەیانە ئەڵقەیەکی یان تێکردووە ڕەقەمێکیان لێیاوە بەڵێ. ئەوە دڵنیایە بە من کە ئەمە دەرزی لێ دراوە بەڵێ. دەرمانی دراوەتێ. بەڵێ ڕاستە. ڕۆڵی ئێوە وەکو ڕێکخراوەکان وەک بتوانن لەگەڵ ئەو کەسانەی کە لە تەندروستی و ڤێتەنەریا ئیشەکەن بتوانن زۆرینەی ئەو سەگانە لە ڕێگەی دەرزییەوە بێ باشە لە ڕێگەی دەرزیەوە نەبێ ئێستا چەندین ڕێگای کە دۆزراوەتەوە بۆی کە بەڵێ. ئەو دەرمانە بەن بەو سەگانە کە تووشی کۆمەڵێ نەخۆشی بە مرۆڤ نەگوێزێتەوە. ڕاستە. لە ڕێگەی ئەوەی کە ئەیکەنە ئاوەکەی بەردەمیانەوە، لە ڕێگەی خواردنەکەیان تێکەڵی ئەکەن، هەوڵێکی واتان نەیاوە کە هەماهەنگیەک دروست کەن بۆی کە خەڵک چوو سەگەکەی بینێ لێی نەترسێت ئەگەر دەستیش بێنێ بەسەریا. ڕاستە. ئەو سەگانەی کە با بڵێن کوتراون بەڵێ. و دەرزیان بۆ کراوە تەواو تەواو دوورن لەوەی کە ئازارت بەن. تەواو لەوە دڵنیا بە هەر سەگەکەت بینی ئەڵقەیەک بە گوێیەوە بوو لەوە دڵنیا بە کە ئەو سەگە ئازارت نایە. سەگی تریش ئازارت نایە بەڵام نەکوتراوە. پێویست ناکات لە هیچ سەگێک ئەو ئەو خورافیاتە دروست کەی کە ئەمە گڵاوە زۆر پیسە هەموو شتێک لە دەرەوە پیسە و غەیری ماڵەکەی خۆت چونکە ئەم سەگە بڵێت و نەڵێ توکەکەی لەگەڵ پیسی تێکەڵە بێ ئەمە پیسە بەڵام پیسیەک نییە تۆ تووشی کارەسات بکە پیسیەک توای توانی دەست بشۆی دوای توانی چزانم دەست تاقیم کەی ئەمە وەکو ڕێکخراوەکان وەکو گروپی ئاژەڵ دۆستی تەرکیزی تەواومان لەسەر ئەوەیە چۆن هۆشیانی خەڵک وشیار کەینەوە، کاتێک خەڵک وشیارە بێتەوە ئازاری سەگێک نایە لە گەڕەکێک، کاتێک خەڵک وشیارە بێتەوە ئەتوانێ باشتر تەعامول کا بۆی کە ئەم سەگە هەتا زۆریش نەبن باشە، چونکە ئێمە نزیک 10,000 سەگمان هەیە وەکو وەکو نمونە باسیەکەین 10,000 سەگ تۆ ئەگەر ساڵی شەش بێچوشی بێ ئەبێ بە چەند؟ زۆر زۆرەکە یانی ڕێژەکەی کۆنترۆڵ ناکرێ ئەم کوشتارگەی کە ئێستا هەیە ئەم ئەوەی کە لە shelter ەکانە ڕوئ بەداخەوە من shelter یشمان نییە چونکە ئەوە سیستمی shelter نییە لێرە من دێک داوام هەیە ینی هاوکاریمان بکەن ینی گوێمان لێ بگرن بتوانین چارەسەری ئەم کێشەیە بکەین چونکە کێشەیەکی بەڕاستی بچووک نییە. تۆ کاتێک سەگێک ئەکوژی تەنها بیر لەوە کەیتەوە کە ئەم سەگە نامێنێ بەڵام لە ڕاستیە تۆ یەکێک ئەندامێک لە سەگە ڕەسەنەکانی خۆت لە دەست هەیە یعنی ئەمە زۆر زۆرە بۆیە جەخت لەسەر ئەوەکەینەوە کە تەعامول کردن لەگەڵ سەگی بێلانە پێویست ناکات پێم وانە لە ئاینی شا بڵێ کە سەگ یعنی گڵاوە سەگ هەر هەموو تەرکیزەکە سەر سەگە بۆ چونکە سەگ حەجمەکەی گەورەترە ئەگینا خۆ پشیلە ئەگەری هەیە کێشەکانی زۆر زۆر زیاتر بێ. بەلێ یانی زۆر باش. ئێمە بە عام لەسەر ئاژەڵان قسە ئەکەین بەڵام کێشەکانی سەگ کۆتایی نایەت تاکو ئەو زۆر ڕۆژەی باش. کە سیستمێکی باش نەبێ shelter ێکی باش نەبێ لە کوردستان بتوانێت بە مەرحەلە مەرحەلە بە یەک جار نا بە یەک جار ناکرێت تۆ بەلێ. 10,000 سەگ یان بکوتی. دەستەکانت خۆش بێ دەست کاک خۆش میران کاک میران. سوپاس بۆ تۆ سوپاس کە بۆ ئەمڕۆ تۆ. بە شێوازێکی سوپاس بۆ ئێوەش. ڕاستەوخۆ لەگەڵمان بووی ئومێد دەکەین کە هەموو لایەکمان بتوانین کە هۆشیاریەکی هێندەمان هەبێ کە بتوانین لەگەڵ تەواوی ئاژەڵەکان مامەڵەی دروست بکەین و لە نێویشیانا سەگ بە دیاریکراوی.